سلام علیکم. بەخێر بێی دیار گیان. سۆما جان چۆنی؟ باوکە جان چۆنی؟ کوڕەکەم باشی چ بمەوە دەمبینی وەرە پێم برێ ئەتوو دەبایە ئەو هەفتەیە لێرە بای ئەو خوشکەشت فەقیرێ بچووبایە ماڵ و مێردی خۆی لۆ نەهاتی؟ باوکە گیان وەڵای خۆتەزانی بە کولیەوە مەشغوڵی. بە کولیەی یا بە ئیش و کاری خۆت؟ کورە نا نا ئیش و کاری چی؟ قەت ناکە بابە بەس بزانم ئەوە هەژار چ ئیشی لەمە. ئەلۆ. ئەلۆ سۆما باشی؟ چۆنی هەژارۆ بۆ دەنگت ئاوایە؟ وەڵای نازانم کو پێت برێم. چی بووە؟ توانای برات. ئێ؟ توانای برات وا لە خەستەخانەیە حەبل شەوکی پسایە. بۆ خاتری خوا قسەی چاک بکە قوڕبەسەرم تۆ بینیت؟ ئەرێ وەڵا وەزعی زۆر خراپە ناتانی بجولێ. ئەی هاوار بە ماڵم لە کام خەستەخانەیە؟ لە خەستەخانەی نیە نا بردیانەوە مارێ. ئەی تۆ نەچووی؟ ئەمن لە خەستەخانەوە بەجێم هێشتن ئیشم هەبوو ڕۆیشتم. باشە باشە ئێستا چم سەری لێ بدەم خواحافیز. کچەکەم. سۆما چی بوو؟ دەزانی چیە بابە گیان توانای برامان هەژار بوو دەڵێ حەبل شەوکی پسایە. وا بێ من ئەچم سەرێکی لێ نا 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 دیار گیان لەلای بابە بە خۆم دەڕۆم ئێستا بۆ خۆم زوو دەڕۆم دێمەوە ئاگات لێ بێ باشە بە قوربان. ئەگەر شتێ بوو خەبەرمان بدەرە باشە؟ باشە بێخەم بە. بابە گیان تۆ پێم بڵێ چیت پێویستە من بۆت بکەم؟ بڕۆ ئەتوش بڕۆ بڕۆ. نانا من لێرە ئەمێنمەوە با بڕوا ئێستا خۆی خەبەرمان پێ دەدا. بابە گیان بەس پێم بڵێ چیت پێویستە چیت بۆ بکەم؟ هەر شتەکم ویست پێت دەلێم باشە کوڕەکەم دەبایە تۆ هەفتەیە لێرە بای ئەو خوشکەت گوناحە بچوبایە مار و مداری خۆت. لۆ ناتی. ئێ باوە جان هەفتەکەی تر سڕەی من بوو ئیمتیحانم هەبوو قسەم لەگەر سۆمایە کرد لەباتی من هات ئیمڕۆ سڕەی توانایە. وەرە وەرە توانا جا لێرە بچی بەسەرهاتیە ئەوە تازە پێی ناکرێ دەبی ئەتۆ هەفتەیە بێیە ئێرە. باشە بە سەر چاو باوە. کورە زوو باس کەن زوو. باشە کاکە باشە. کورە دە دانیشە مالی بابە دە دانیشە. هەر دەبی ئەم بە کەرکت بێ. زوو دەی زوو زوو. باشە هەژار لە عیادەی ئەوم خڕکە چ بوو تێیگەیان تەلەفۆن ها تەلەفۆن لە بنجی. هەر لێی گەڕێ لێ. کورە هوم کلاواتەش کو دەبی ئەسکەندەر ئەوە وەزعە من تێدا با. ئێ چ دێکەم ئێ چ دێکەم وەڵڵا دەنا من نەبم نیە ئەتوو ناتانی بەڕێدا بڕۆی. کورە من ناتانم ئۆندە مانگە لەکن بابم ببینێمەوە کاک حوب تێدەگەی تێدەگەی خوشکەم نەبی ناتانم ئەم لەکنی ببینێمەوە. عەلا کولین عەلا کولین ها با پێت برێم بەس ئۆندەت ئیش دەکا وەچ لێرکانە درێژ بووی وەچ پێتم گۆ ئەتوو دەرکە بەتکت پسایە ناتانی بجولێیەوە عەلێوکانە دەکەی بەس دەوت دەجولێ. تەواو تەواو هەموو شتە. تەواو زۆر زۆر باشە. کورە دە پێت لا دە پێ. یاڵا دەی. کورە ئەسکەندەر زوو بە. کورە لە دەرگەی درا دەرگا. زوو بە زوو زوو بە. ڕاوە ڕا مەبشێوێنە داش. کورە بە قوڕان نیە. لەگەرە تو نیە ساغ زەرەرمە. زوو زوو زوو. خە من وەزعە تێدامە. ڕۆژەک نا دوو نا سێ نا خە من ناتانم مۆدە لە کردنیەوە بابە. خە منش کاسبیم هەیە. نازانم لۆ نامری نا. یاخوا خوشکت ئەی بابە ئەی بابە. ئۆی توانا گیان یاخوا من بمردایەتم تۆ ماوە نەدیبایە ئەی کاک ئیسکەندەر چۆن پشتم شکا. وەزعی زۆر خەتەرە وەزعی زۆر خەتەرە دەیگۆ درکە پەرچی دزانی چی لێ هاتیە وەکی پرچی شێتانی لێ هاتیە هەر یەکی لۆ لایەکی چوو. یاخوا دەستی من بشکێ یاخوا من بمردایەتم تۆم ئاوا نەدیبایە توانا گیان. بۆ وا لە خۆت کرد. خوا نەکا خوا نەکا قسەی وا مەکە کاک ئیسکەندەر. دەزانی چی کردیە؟ بە چی وای لێهات کاک ئیسکەندەر؟ بەرمیلێکی 200 کیلۆیی لە باوشێ کردیە. یاخوا دەستی من بشکێ ئاخر توانا بۆ وا دەکەی لە خۆت تۆ منداڵی دوێنێی. توانا گیان بۆ وا لە خۆت کرد تۆ مناڵی دوێنێ بووی. ئەو مەغەدیە دیتیە؟ بەڵێ. 72 قلەوە لە ناو سەیارەیە 15 شیان لە عیادەی تێکردتە ناوێ هەر نیە ناوێ پڕ ئاوە. خوا لێ ڕازی بێ خوا جەزای بەخێرت بدا. کورە ئاوە ئاوە مای مای چ لێنێ چ خوا لێنێ کاک ئیسکەندەر بیکە بۆ خاتری خوا. وەزعی زۆر خەتەرە زۆر خەتەرە زۆر ئەوەی هەرەها دەگرم مشکلە نییە ئەم لە خزمەتین گۆدامە. کاک ئیسکەندەر مادام ئاوا جواناگەر لە توانای برامە پێم خۆش بوو تۆ بچیتە لای باوکم من لە لای توانا بم. ئێ دەهەستە باوکم. ڕاوە ڕاوە ئەی بابا ئەی بابا. چی بوو چی بوو؟ ئەی بابا. قەینا قەینا مشکلێ نیە مشکلێ نیە ئەم بەخۆم لە کن دێنێمەوە مشکلێ نیە. ئەسکەندەر لە کنم بی سۆما. ئای گیان. قسەم بۆ نوحەی کوو ئاگام لە بابەی دەبی سۆما منۆ دەمرم. بڕۆ بۆ قوربانت. یاخوا خوشکت کوێر بێ بۆ من مردووم بۆ خۆم ئاگام لە بابە دەبێ توانا گیان خەفەت مەخۆ بەقوربان.